مندان لە شاری کەرکووک فستیڤاڵێکی هونەری بۆ پشتیوانی لێزەکانی پێشمەرگە و بەرزنرخاندنی ڕۆڵێن لە پارستنی ژیانی هاوڵاتیان و ڕووبەڕووبوونەوەی تیرۆریستان بەڕێوەچ بە چاودێری وەزیری ڕۆشنبیری عێراق و بۆ پاڵپشتی و پشتیوانی لێهێزەکانی پێشمەرگەی کوردستان ماڵی ڕۆشنبیری کەرکووک فستیڤاڵێکی هونەری لەژێر ناوی سەرکەوتن و خۆڕاگری ساز کردو تیدا پێشانگای تابلۆ و کتێب و چەندین چالاکی هونەری نمایش کران کە باسیان لە سەرکەوتنەکانی پێشمەرگە دەکرد دەستخۆشی لە وەزارەتی ڕۆشنبیری ئەکەین و بە تایبەتی ماڵی ڕۆشنبیری کەرکووک کاستاون بە ئەنجامدانی ئەم فستیڤاڵا کە کۆمەڵی چالاکی لەخۆگرێ بۆ پاڵپشتی مەعنەوی هێزی پێشمەرگەی کوردستانە لەگەڵ ئەجیزا ئەمنیەکانی تردا ئەمە خۆی بخۆی کە رسالەیەکی سیاسی و مەعنەوی گرینگە کە هەموو شاعیر و ئەدیب و ڕووناکبیرەکانی کەرکووک بە هەموو پێکاتەکانەوە لێرە کۆبوونەتەوە چی بە وێنە کێشان یا بە خۆشنووسی یا بە شعر یا بە گۆرانی لێرە دعمی هێزی پێشمەرگاکەن هەموو شاعیر و نووسەر و ئەدیبی هەموو پێکاتەکانی دیایە ئەمە رسالەیەکی سیاسی گەورەیە و کە دعمی ئەمان دعمی هێزی پێشمەرگاکەن و ئەو ڕاستیشە سەلمێنەیە هێزی پێشمەرگەی کوردستان پارێزەری هەموو پێکاتەکانی کەرکووک بووە بەبێ جیاوازی نەتەوەی و ئاینی و مەذهبی بۆیە ئێستا ئەمان پاڵپشتی لە هێزی پێشمەرگەی کوردستان ئەکەین ئەم مێهرەجانە لەلایانی ماڵی ڕۆشنبیری کەرکووک بە سەرپەرشتی وزارەی ڕۆشنبیری عێراقەوە لە بەغدا ساز دراوە لە شاری خۆشەویستی کەرکووکمان بە بۆنەی سەرکەوتنەکانی پێشمەرگە و سوپای عێراقەوە بەسەر دوشمنانی داعشدا کەوا بوونەتە هۆی وێرانکاری و دوشمنایەتی گەلی عێراق بەگشتی و ئاواتە خوازین ئەمە بێتە نمونەیەك بۆ پاڵپشتی سەرکەوتنی هێزەکانمان لە بەرەکانی جەنگدا و ئامادەبوانی فێستیڤاڵەکە ژوێرای ستایشی کار و چالاکیەکانی فێستیڤاڵەکە هاوکات سپاسی هێزەکانی پێشمەرگەی کوردستانیان کرد کە سەر و ماڵی هاوڵاتیانی شارەکە دەپارێزن بابێ جیاوازی زۆر سپاسی هێزەکانی پێشمەرگەکەی کە سەر و ماڵی ئێمەیان پاراستووە بەڕاستی گەر ئەوانە بوونە ئێمە ئەم کەنە باڵەمان ناکرد زۆر سپاسمان منوکو خوێنکارێ پاڵپشتی پێشمەرگەی کوردستانەکەم بە قەڵەمەکەم نەک بە دەمانچۆ بەڵام تەمەناکەم دائیما سەرکەوتوو بن چۆن سنجاریان هێناوە تەمەناکەم هەموو شوێنەکان بێتە کەرکووک بچێتە کوردستان کوردستانش بێتە دەولەیەکی یعنی مستەقلە کەس تەدەخوڵمان نەکات تەمەناکەم بەگشت دڵمەوە کوردستان بۆ خۆی بمێنێ پێشمەرگەش زۆر زۆر سپاسیان ەکەین کە ئەو جێگای ئەو ناوچەوانی کە عیدی هەرێمی کوردستان کەوا گردیانەوە وەک جەلەولا وەک سنجار و ئەوانە زۆر زۆر سپاس پێشمەرگاکەی ئەگەر پێشمەرگە نەبووە ئێمە حاڵمان ناگەیشتە ئەم ڕۆژە ئێمە لەژێر ئاڵای پێشمەرگەی ئەبین ئینشاءەڵا پێشمەرگەش هەر سەرەکەوێت من وەک کچێکی کورد سوپاسی هێزەکانی پێشمەرگاکەم کەوا کوردستانیان پارێستووە زۆر سپاسیان ەکەین ئەوانەش وەک برامانوان و زۆر زۆر سپاسیان لە کۆتایی فێستیڤاڵەکەشدا خەڵات و بڕوانەمەی ڕێزلێنان بەخشرایە بەشداربووانی فێستیڤاڵەکە و هەروەک ئامادەبوانیش پشتیوانی تەواوی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگە دووپات کردەوە کە سنگی خۆیان کردووەتە قەڵغان بۆ پاراستنی خاک و گەلی کوردستان هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک لە چوارچێوە هۆکارێنەی ئیداریی پارێزگای کەرکووک